نهێنییە نوێکەی رۆناڵدۆ پێش یارییەکان، ژیانێکی سۆزداری ئاڵۆز و پەیوەندییەکانی جونیۆری کوڕی کریستیانۆ ئەو راستیانەن کە لە زنجیرە فیلمەکەی جۆرجینادا دەرکەوتن. جۆرجینا رۆدریگێزی کچە هاوڕێی کریستیانۆ یەکەم بەشی زنجیرە فیلمەکەی لە نێتفلێکس بڵاوکردەوە و ئەو زنجیرەیە چەندین نهێنی ژیانی لەگەڵ رۆناڵدۆ و خێزانە بچووکەکەی ئاشکرا کرد و هەندێک شت بۆ یەکەمین جار دەرکەوتن و دەنگۆیەکی زۆری بەدوای خۆیدا هێنا. پەیوەندییە سۆزدارییەکەی جونیۆر و تیپە دڵخوازەکەی، ئەو زنجیرەیە دووپاتی کردەوە کریستیانۆ رۆناڵدۆ هەموو کارێک دەکات تا کوڕەکەی بکاتە ئەستێرەیەکی داهاتووی تۆپی پێ و ئەوەش هەمان ئامانجە کە جونیۆر هەوڵی بۆ دەدات، بەڵام کاتێک دێتە سەر باسی هاندانی تیپێک، کوڕەکەی رۆناڵدۆ تەنیا هاندەری هەڵبژاردەی پورتوگالە و کاتێک لە یۆرۆ بەرامبەر بەلجیکا تووشی شکستهاتن زۆر گریا. تایبەت بە پەیوەندییە سۆزدارییەکەشی، جونیۆر سەرەڕای کەمی تەمەنی، بەڵام ئەو زنجیرەی ئاشکرای کرد خۆشەویستێکی هەیە و پلانی داناوە تا لەگەڵی بچێتە دەرەوە. نهێنییە نوێکەی کریستیانۆ پێش یارییەکان، چەندین جار گوێبیستی ئەو نهێنی و ڕێگایانە بووین کە ڕۆناڵدۆ بەکاریان دەهێنێت تا خۆی بۆ یارییەکان ئامادە بکات، وەک جیاکردنەوەی جێگای خەوەکەی لەگەڵ جۆرجینیا شەوێک پێش یارییەکان. کریستیانۆ لە زنجیرە فیلمەکەی جۆرجینادا دووپاتی کردۆتەوە پێویستە هەمیشە لەوپەڕی توانای زهنی و جەستەییدا بێت تا بە باشترین شێوە لە یارییەکاندا دەربکەوێت، بەڵام نهێنییە نوێکەی کریستیانۆ ئەوەیە کە شەوێک پێش یارییەکان ژەمە خواردنی ئێواران ناخوات و ئەوەش وا دەکات باشتر خۆی ئامادە بکات. پەیوەندییەکی سۆزداری ئاڵۆز، کریستیانۆ و جۆرجینا لەو زنجیرەیەدا دانیان بەوەدانا کە لە کاتی یارییەکانی وەرزدا پەیوەندییەکی ئاڵۆزیان هەیە، ئەویش بەهۆی پابەندبوونی رۆناڵدۆ بە سەرجەم وردەکارییەکان و ئەرکەکانی جۆرجینا لە ماڵەوە و گەشتە زۆرەکانی بۆ ڤیستیڤاڵەکان، بەڵام ئەستێرەکەی مادێرا دووپاتیکردۆتەوە کارەکەی ناچاری دەکات تا ئەو جۆرە قوربانیانەی بۆ بدات، بەڵام لە کاتی پشووەکاندا ئەو بۆشاییە نامێنێت و سەرجەم کاتەکانی بۆ خۆشەویستەکەی تەرخان دەکات، هەروەها ئاشکراشی کرد ئەو زنجیرەیە دایکی رۆناڵدۆی تێدا نابینرێ و ئەوەش دەری دەخات پەیوەندیەکی خراپ لە نێوان جۆرجینا و دایکی کریستیانۆدا هەیە و بە رێگری هاوسەرگیریەکەیان دادەنرێت.